لە دوای هاتنی کۆرۆنا و خێرایی تەشەنەسەنی لە ئێران، بڕیار درا کۆڕ و کۆبوونەوەکانی سەرۆکۆمار و دامودەزگا حکومیەکان بە شێوەی ڤیدیۆ کۆنفرانس بەرەوە بچێت. لە کۆتایی ساڵی ئێران و پێش هاتنی نەورۆز، چەند کۆبوونەوەی وەزارەتی ئیرشاد ئیسلامی لەگەڵ پەیامنێرانی ناوخۆیی و دەرەکی بە شێوەی ڤیدیۆ کۆنفرانس ئەنجامدرا. وەزارەتی دەرەوەش بە هەمان شێوە بڕیاری دا پرێس کۆنفرانسی هەفتانەی وتەبێژی وەزارەتی دەرەوە بە شێوەی ڤیدیۆ کۆنفرانس بەرەوە بچێت. ڕۆژی دووشەممە یەکەم پرێس کۆنفرانسی مووسەوی وتەبێژی وەزارەتی دەرەوە لە دوای نەورۆز و ساڵی نوێی ئێرانی بە شێوەی ڤیدیۆ کۆنفرانس بەرەوە چوو. مووسەوی لە وڵامی هێندێ پرسیار سەبارەت بە بەرزبوونەوەی ئاماری کۆرۆنا لە ئێران و تۆمەتی ناڕێکی ئامارەکان کە لەلایەن ئەمریکا بە ئێران دراوەتی کە ئەمریکا خۆی دەبێت بە فکری وڵاتی خۆی بێت کە بە تەواوی ئەم ڤایرۆسە وڵاتەکەی ئیفلیس کردو حەقی دەستێوەردان و ڕادەربڕین سەبارەت بە ئاماری وڵاتانی تری نییە. مووسەوی لە بەشێکی تر لە قسەکانی وتی کە بەهۆی هاتنی کۆرۆنا هات و چۆ کۆبوونەوەکانی وەزیری دەرەوە کەمی کردووە، بەڵام بەڕێز وەزیری دەرەوە بە شێوەی تەلەفون و ڤیدیۆ کۆنفرانس بە بەردەوامی لەگەڵ هاوتاکانی خۆی لە وڵاتانی هاوسێ و دوور و نزیک لە پەیوەندی دایە و نەمان هێشتۆ کۆرۆنا کێشەیەک لە پەیوەندیەکانمان ساز بکات. با سلام و خسته نباشید. من میخواستم سوال بپرسم که آیا مرزهای بین ایران و عراق بعد از آمدن کرونا تا چه حد امکان باز شدنش هست؟ و هر وها مووسەوی لە وڵامی پرسیاری پەیامنێری تەلەڤیزیۆنی گەلی کوردستان سەبارەت بە کردنەوەی سنوورەکانی نێوان ئێران و عێراق بەتایبەت هەرێمی کوردستان و هاتنی نەخۆش لە هەرێمی کوردستان بۆ ئێران وتی وڵاتی عێراق سەرەتا خۆی بڕیاری داخستنی سنوورەکانی دا و ئەم بڕیارە تا ئێستاش جێبەجێ دەکرێت، بەڵام ئێران بە بەردەوامی هەناردەی کالا و شتومەکی لەگەڵ عێراق و هەرێمی کوردستان بە ڕەچاوگرتنی هەموو ڕێنمایە پزیشکی و پاکردنەوەکان ئەنجام داوە. وەکردنەوەی سنوورەکان چ لەلایەن عێراق و چێ ئێران دەگەڕێتەوە سەر بڕیاری وەزارەتی تەندروستی هەردوو وڵات، و ئەگەر وەزارەتی تەندروستی هەردوو وڵات بارودۆخەکە بەباش بزانن کە کاتی کردنەوەی سنوورەکانە، ئەوە سنوورەکان بێشک دەکرێنەوە. بەڵام تا ئەو کات هیچ هاتوچۆیەک لەلایەن دوو وڵات ناکرێ، هەرچەندکە قەدەغەی هاتوچۆ لە زۆربەی وڵاتانی جیهان ڕاگەیەندراوە و ئەمە تایبەت بە ئێران و عێراق نییە. پرێس کۆنفرانس ڕێگەیەکی زۆر باشە بۆ کۆڕ و کۆبوونەوەکان لەم بارودۆخەدا، بەڵام بەهۆی قزی ئینتەرنێت لە ئێران ئەم کارەش زۆر بەسەختی و بە پچڕانێکی زۆر دەکرێ. ئاکۆ شەمسەدینی، گەلی کوردستان، تاران.